بەڵێ. تەوەری یەکەم ئاسانە، وەکو تۆش ئاماژەت پێکرد، باز لە کاریگەریەکانی ژیری دەستکرد دەکەین لە ناو میدیایە. ئەو بابەتەی کە ئێستا زۆربەی وڵاتان وتوان بڵێن تا ڕادەیەکی جیهانی بەخۆیەوە سەرقاڵ کردووە، ئەم ژیری دەستکردەکە ئەتوانێ ئەوەی کە بتەوێت لە ژیری دەستکردە دروستی بکەی، بڵاوی بکەیت تۆ، جا هەواڵی ڕاستە، هەواڵی ناڕاستە، لاساییکردنەوەی دەنگەکانە، دروستکردنەوەی کەسایەتیەکانە، deepfake و ئەمانەیە، یعنی زیندوکردنەوەی مردووەکانە، کۆمەڵێک بابەت هەیە کە لەم ژیری دەستکردەوە ئەکرێت و کاریگەریشیان هەبێت لەسەر هەم چواردەور، هەم هاوڵاتی، هەم میدیان. جا ئێمە ئەمڕۆ بە دیاریکراوی باز لە کاریگەری ژیری دەستکرد دەکەین لە ناو میدیا، بزانین چۆن بتوانین سوود لە ژیری دەستکرد وەربگرین لە ناو میدیا، بۆی بتوانین میدیا بەرەوە پێشبەرین، نەک لە ڕێگەی ژیری دەستکردەوە وا بکەین کە ئەو هەواڵانەی کە بڵاوەکرێنەوە، ئەو بابەتانەی کە بڵاوەکرێنەوە دوور بن لە ڕاستیەوە و دڵە ڕاوکێ لە ناو هاوڵاتیانە دروست بکە. جا بۆ ئەوەی قسە و باسی زیاتر بکەین و بۆ ئەوەی بزانین ئەم بابەتە چۆنە، ئێمە میوانداری دکتۆر هێمن فاتحمان کردووە کە دکتۆرای هەیە لە ژیری دەستکرد، ڕاستخۆ لە هەولێرەوە لەگەڵمان نابێ. دکتۆر بانیت باش و سڵاوت لێبێ. ئەمەوێ یەکسەر بۆ پرسیارە دەست پێ بکەم، ژیری دەستکرد بۆتە مەترسی ئێستا یاخود بۆتە جێی دڵخۆشی؟ بەیانیتان باش، ئەم کاتتان باش، خۆشحاڵم بۆم دەرفەتە. ژیری دەستکرد وە هەردووکیانە، ئەکرێ بۆ هەردووکیان، بۆ هەردووکیان بێت. ڕەنگە دڵخۆشی بێت، زۆربەمان جارێت تا ئێستا دڵمان پێی خۆشە، بۆ داهاتوش ڕەنگە هەنێکمان دڵ ناخۆشکە، بەڵام زیاتر دڵخۆشیەکەیە. پێویستە ئێمە لێی نەترسین، پێویستە ئێمە دڵمان پێی خۆش بێ، ئاسانکاری زۆرمان بۆ کات، یارمەتی دەرێکی زۆر باشە بۆ ئێمە، بە شێوەیەکی گشتی دڵخۆشکەرە. بەڵێ. بەڵێ، دەمەوێت پرسیار لەوە بکەم کە هیچ خولێک دەکەنەوە ساڵانە بۆ ئەوەی بتوانن خەڵک هۆشیار بکەنەوە لەبارەی ئەوەی کە fake news جیا بکاتەوە لە هەواڵی ڕاست، هیچ خولێک دەکەنەوە لەسەر ئەم بابەتە؟ جگە لە خول، ئەگەر سێری ئێستای زانکۆکانیش بکەی، هەر هەمویان محاولەکەن بەشێکی تایبەت بە ژیری دەستکرد بکەنەوە، تەنها نەبەسراوەتەوە بە خولێکەوە، تەنها نەبەسراوەتەوە بە بۆ نمونە بەشێکەوە. لەگەڵ ئەوەشە بڵێ ئێستا خۆشببختانە لەم 2-3 مانگی ڕابردووە ڕێکخراوی بۆ نمونە ئاشتی و ئازادی بە سەرپەرشتی قۆنسوڵی ئەمریکی خولێکی زۆر باشیان کردەوە کە سێ وەجبەیان تا ئێستا تەخەروجیان کردووە و شەهادەیان وەرگتووە لەسەر کاریگەری ژیری دەستکرد لەسەر میدیا بە گشتی و لەسەر هەواڵی ناڕاستی مەبەستدار بە تایبەتی. ئەو خولانە زۆر زۆر سوودی هەبووە بە پێی ئەو داتایی کە لە بەردەستمانایە بۆ ئەو کەسانی کە بەشداریان کردووە. ڕاگەیاندکارەکان کۆکرێنەوە، یعنی ئەوەی کە تا ئێستا هەبووە سێ وەجبەیان تەواو بووە، 25 ڕاگەیاندکار دێن، فێریانەکەین کە چۆن ئەوان وەکو ڕاگەیاندکارێک هەم سوود لە ژیری دەستکرد وەرگن، هەمیش ئاگدار بن ژیری دەستکرد هەڵیان پێنەکە، نیان خاتە هەڵەوە. بە تایبەت خۆتەزانی لە ڕاگەیاندنەکانە ئێستا هەواڵی چەواشەکار، ڤیدیۆی چەواشەکار، دەنگی چەواشەکار، ڕسم ئەنوا و ئەشکال ڕسمی چەواشەکار دێت کە خەڵک بە ژیری دەستکرد دروستی کردووە. زۆر زۆر گرنگە ڕاگەیاندکارەکان نەکەون ئەو هەڵەوە، باوەڕ بەوانە بکەن. پێویستە گومان بکەن، پێویستە ژیری دەستکرد بەکاربێننەوە بۆ ئەوەی بزانن ئایا ئەو هەواڵە یان ئەو ڕسمە یان ئەو ڤیدیۆیە fake ە، ناڕاستە یان ناڕاست نییە. بەڵێ، ئەو خولانە با من نمونەیەکت بۆ بێنمەوە لەوەی کە سوودەکانی چییە. لە خولەکە یەکەم جار کە دێن پرسیارێکیان لێکەم، ئەڵێم ئایا ژیری دەستکرد بەکارهێنیت؟ دووەم پرسیارن ئەوەیە ئایا ژیری دەستکرد ئەبێتە سەبەبی ئەوەی بێ ئیشت کات، ئەوەی کە وتمان ڕەنگە کێشەمان بۆ دروست کات. تەوان دوای خولەکەش کە تەواوە بێ هەمان پرسیاران لێکەمەوە و بە تاکید مەجموعەی پرسیاریشان لێکەم لەسەر مەوزوعی ئەوەی چ نوعە tool ێک بەکارهێنن بۆ ڕاگەیاندن. تەسەوەرەکەی زۆر ئەو سێ وەجبەی کە هاتووە لە ماوەی 3 مانگی ڕابردووە. زۆربەیان 60% 65 وتوێتی ئێمە بە هیچ شێوەیە ژیری دەستکرد بەکار نایەنین. تەنها 20% 25 وتوێتی ئێمە بە بەردەوامی بەکاریهێنین. دوای خولەکە بە هەمان پرسیارم کە لێکردەوە بۆتە لەو 25 کەسە 24 کەسیان وتوێتی بەڵێ بە تاکید من پێویستە ژیری دەستکرد بەکاربێنم. تەبعەن یەک کەس بە تاکید لە 25 کەس یەکێکمان هەر دژە تەکنەلۆژیامان تیا بێت بزانین ئەوەی حەزی لێی نەبێت. بەڵام لەو 24 کەسە زۆر گرنگ بووە. ئەوەی کە خاڵێکی تر کە وتوێتی ئیشم لە دەستەدا چونکە ینی ئاگای لە لە زانستەکە زۆر نەبووە زۆر قوڵ نەبووەتەوە تایە زۆربەی هەستیان کردووە بەخوا ڕەنگە ئەمە مشکلەم بۆ دروست کات لە داهاتوە بەڵام دوای ئەوەی کە تێگەین لێی ئەڵێن نانا ئەمە یارمەتی دەرە بۆ من وەکو ڕاگەیاندکار نەک ئەوەی ئیشەکەم لێ ببات. باشە کاک هێمن ئەو خولانە تەنها بۆ ڕاگەیاندکارەکانن یاخود بۆ خوێندکارانی بەشی ڕاگەیاندنیش دەتوانن بەشداری بکەن؟ بۆ هەموویەتی ئەوەی کە تایەتی خوێندکارانیشی تایە هی بەشی ڕاگەیاندن و دەزگاکانی تایە پەیامنێرەکانی تایە هەموو نوعەکانی تایە بۆیە خولەکە زۆرجار بەو شێوەیە هەوڵە دەین cover ی شتەکان بکەین کە بۆ ئاستی قوتابیەکانیش بێ خوێندکارەکانیش بێ ئاستی ئەوانش کە لە ناو دەزگەکان ئیشەکەن بۆ ئەوانش استفادە هەیە بەڕاستی من دەستخۆشی لە ڕێکخراوی ئاشتی و ئازادی و ئەو support ەی کە قۆنسڵی ئەمریکی ئەیکا بۆ ئەوە بەو بەو ڕاپرسیەی کە ئەیکەین بەتایبەت قوتابیەکانیش و ئەوانش کە لە دەزگان دەزگاکانن سوودێکی زۆر باشی لێبینن. بەڵێ دکتۆر باست لەوە کرد کە چۆن بتوانین بە شێوەیەکی باش بەکاری بێنین و ئەوەی بینیمان لە ڕابردووە لە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستانە بینیمان کە ژیری دەستکردیان بەکارهێنا و چەند لایەنێک بەکاریانە هێنا ئەمە تا چەند کاریگەری لەسەر هاوڵاتی ئەبێ یعنی ئەو کەسە واز لێ بێنین کە دروستی ئەکا کە ئەم شتە fake ە ئەم شتە ناڕاستە بڵاوەکاتەوە بەڵام کاریگەریەکانی تا چەند لەسەر هاوڵاتی دروستەکە هاوڵاتیە کە لە ماڵەوەیە چۆن بزانێ ئەمە بە ژیری دەستکرد دروست کراوە ئەمەیان ڕاستەکەیە. ئەمە کێشەکەیە ئەمە کێشەکەی ئەوەی کە جنابیش دەڵێ ئەمە بە ژیری دەستکرد دروست کراوە ئێمە ناتوانین 100% بڵێن ئەمە بە ژیری دەستکرد دروست کراوە ئەو کێشە گەورەکەیە بۆیە ئەو خولانە شەکرێتەوە تا بەو ڕاگەیاندکارانە ئەم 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 پەیامە بگەیەنرێت ئێمە کە ئەڵێین ڕەنگە ئەمە بە ژیری دەستکرد دروست کرابێ بەڵام تەنها تەنها شتێک کە بتوانێت ئەمە بسەلمێنێت ژیری دەستکرد خۆیەتی یعنی شتێک کە بە ژیری دەستکرد کراوە پێویستە ژیری دەستکرد پێمان بڵێ ئەمە بەوە کراوە یان بەوە نەکراوە بۆیە ئەو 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 خولەوە هەر ئەو پرۆژانەش بۆ ئەوە بەکاردێت ئێمە چۆن ژیریەکی دەستکردمان هەبێ کوردانە بێ با بەو شێوە بڵێن مەحاولە بکات ئەو ئەو شتانەی کە بە ژیری دەستکرد کراوە بیناسێتەوە چونکە کێشەکە لەوایە ئەگە ئەگەر لە حاڵەتێک زۆر بینیومانە لە هەڵبژاردنەکان لەوەی ئەمریکا زۆر بینرا لە لە وڵاتەکانی ترا زۆر ئەبینرێت کە چەند کاریگەرێکی زۆر زۆر تەبعەن دوای ماوەیەک نامێنێ لە وڵاتەکانە مەسەرەن بۆ ڕۆژێ دوو ڕۆژ کاریگەری ئەبێت دوایەوە ئاگادارە بن کە کە ئەمە ئەوە نییە بەڵام لە وڵاتی خۆمانە هێشتا کاریگەری لەسەر فۆتۆشۆپ هەیە ڕسمی سەری نەفرێک لێ ئەکرێتەوە خرێتە سەری کەسێکی تر کاریگەری ئەبێت کە هەموو خەڵکە زانێ ئەوە فۆتۆشۆپە جا نەخوازەڵا شتێک دروست بکرێت بە ژیری دەستکرد بێت و زۆر ناڕەحەت بێ بۆ بۆ مرۆڤەکان جیای بکاتەوە ئەوە ئەو کێشە گەورەکەیە ژیری دەستکرد تەسیرێکی زۆر زۆر با بڵێن نەرێنی هەیە لەسەر لەسەر ئەو بوارە تاکو خەڵکە تێگات کاکە ئەمە ژیری دەستکرد بوو ئەمە ئەمە ئەسڵ نەبوو بەڵام چۆن ئەزانین ژیری دەستکردە ئەوە ئەوە کێشە گەورەکەی ئەوە کارە ناڕەحەتەکەی دروستکردن بە ژیری دەستکرد ڕەنگە زۆر زۆر نارەحەت نەبێ ئەوەنەی ناسینەوەی ژیری دەستکردەکە کە ئەمە ڕاستە یان ئەمە چەوتە ناڕەحەتە. بەڵێ بەڵێ کاک هێمن دەمەوێ ئەوە بپرسم باسی ئەوەت کرد کە ئەم شتە ڕەنگە ناڕەحەت بێ دۆزینەوەی بێگومان دەبێ میکانیزمێک هەبێ بۆ ئەوەی کە لە ڕێی ژیری دەستکردەوە خۆیەوە بتوانین ئەو شتێک کە ناڕاستە یاخود ئەو شتێک بۆتە گرفت بدۆزرێتەوە ئەمە یەک دوو دەمەوێ ئەوە بزانم ئایا ژیری دەستکرد تا چەند کاریگەرە لەسەر ئەوەی کە ناوەڕۆکی بابەتێک بتوانێت بگۆڕێت یاخود بابەتێک و ناوەڕۆکێک بەرهەم بهێنرێ؟ با لە پرسیار یەکەمەوە کە ئەمە چۆن ئەکرێت ئێمەش ئەو خولانە کە کراوەتەوە ئەو ڕێکخراوی ئاشتی ئازادی کە تەرتیبی کردووە بۆ ئەو سە ڕۆژنامەنووسەی کردووە بە سپۆنسەری قۆنسولیە باسی ئەویان بۆکەین کە ئەمە چۆن بکەین ئەمە کێ ئەیکا کێ ئەتوانێت ئەم ئەم کارە بکات بێگومان ئەم کارە لە ئەنجامی هەبوونی داتاوە کرێت. بۆ نمونە من بۆ دروستکردن با بە کورتی با دروستکردنەکە بڵێم. من ئەمەوێ ڕسمی جەنابت بە ژیری دەستکرد دروستکەم هەزار ڕسمی تۆ ئەهێنم بە هەموو جۆرەکانەوە ئەیەم بە ژیری دەستکرد لە ماوەی بە تایبەت لەم لەم کاتانە کە ئێستا شەکان زۆر ئاسانتر بووە ڕەنگە بە ماوەی بۆ نمونە سعاتێ دوو سعات بتوانم وێنەیەکی تۆ بە هەر شێوە بەو شێوەی کە ئەمەوێ دروستی کەم بە ژیری دەستکرد ئەمە ئاسان بوو تەرتیب کرا بەڵام من چۆن بتوانم بڵێم ئەمە تۆ نیت؟ ئە لەو کاتە پێویستمان بە داتایەکی زۆر گەورەتر هەیە ئەم کاتە بڵێت ئەمەیان ئەوە ئەمەیان ئەو نییە ئەوە یەکەمیان بەس یەک دانەم ویست کە بزانم ئەمە تۆی ئەمەی دووهەمیان نە ئەبێ مەجموعەیەک ڕسمی زۆرم هەبێت کە بڵێم ئەمانە تۆیت ئەمانەش تۆ نیت ئەمانە ژیری دەستکرد دروستی کردووە ئەمانەیان ژیری دەستکرد دروست نەکردووە ڕاستەقینەیە بەم بەم کۆکردنەوەی داتایی کە پەیای ئەکەین و ئەوەی کە ئەم ڕێکخراوەش ئیشەکەی لەسەر کردووە بەمە توانی ئەتوانین مۆدڵێک لە ناو AI پێڵێن مۆدڵ مۆدلێک پەیدا دروست بکەین کە هەر دەنگێک هەر ڤیددیویەک هەر وێنەیەک یان هەر تێکستێکمان پێدا بیناسێتەوە ئەمە ئیشە قورسەکەی ئەوەی کە ئەم ئەم ڕگانکارانە شەیکەن داتایەکی زۆر کۆکەنەوە لەسەر هەواڵی ڕاست لەگەڵ هەواڵی ناڕاست دوایی لە ئەخیرا ئێمە هەواڵێکی پێدەین بۆمان پێمان ئەڵێت بە چەند لە سەتی ئەم هەواڵە نزیکە لە ڕاستی کەواتە دواجار هەر بە فلتەری AI خۆیان دەڕوات. دووهەمت بەڵێ. بە تەئکید من هەموو جارێ بە تەلەبەکان ئەڵێم زمانی زوو کە شمشێر هەبوو لەگەڵ دەمانچە شمشێر نەیەتوانی بەرامبەر دەمانچە بوەستێت بۆیە بە دەمانچەت پێ بێ بۆی بەرامبەری بوەستیت AI ش وایە مرۆڤ ناتوانێت بەرامبەر بە AI بوەستێت بەو شکڵە ئەبێت تۆ tool ێکی AI ت هەبێ بۆ ئەوەی ئەمە ئەمەی پێ بدۆزیتەوە هەر بۆیە ئێمە خەریکی ئەو ئەو پرۆژەین کە AI ەک دروست کەین شتێک دروست کەین بۆ ئەو ناسینەوەی بە تایبەت تێکستی کوردی تێکستی ڕەنگە ئینگلیزیەکان تا حدێک ئاسان بێ بۆمان تێکستی کوردی بتوانێت بناسێتەوە. ببورە وەڵا پرسیاری دووەمت نەمزانی. بەڵێ دکتۆر پرسیاری دووەمم ئەوە بوو کە ئایا AI تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ناوەڕۆکی بابەتێک بەرهەم بهێنرێ و تا چەند کاریگەرە لەسەر ئەوەی کە بتوانێت چاکسازی و گۆڕانکاری لە ناوەڕۆکی ئەم بابەتەیا بکات. زۆر باشە ئەوە ئەوە شتێکی با تۆزێ زۆر زەممان کرد با تۆزێک وەسفی AI ش بکەین دڵم لە خۆمدا نەمێنێ بۆ بوارەکە خۆم AI AI ئەتوانێت بۆ نمونە یەکێک لە نمونەکان پێتان بڵێم بۆ نمونە ئێستا جەنابتان کە هاتوون قسە لەگەڵ منەکەن تۆ لە AI ت پرسی بڵێ دە پرسیارم بۆ دابنێ بۆ ئەم نەفرە هێشتا نەگەیشتنە ئەوەی لی بپرسین وانە؟ بەڵام من پێشەوەی بێم ئەم پرسیارم لێ کرد من پرسیارم لێ کرد من interview م هەیە لەگەڵ فلان کەس لەسەر AI و میدیا باشە تەسەورەکەی چەند بە جوانی content و پرسیاری بۆ دروست کردوم هەموو هەموو background ی منی هێناوە هەموو background ی منی هێناوە من چیم کردووە لە ماوەی تەمەنما ئەمە کە من هیچم نییە لە ناو ئینتەرنێتا لە چاو خەڵکی ترا background ەکەی هەمووی هێناوە دە پانزە پرسیاری زۆر جوانی دروست کردووە لەسەر ئەوەی کە من ئیشم لەسەر چی کردووە ئەم ئیشانە چەند تەسیری هەیە لەسەر میدیا بۆ کەسێکی میدیاکار کە بتوانن پرسیار دروست کەن بۆ نمونە یا نمونەیەکی تر نمونەیەکی تر تۆ ئەم بەیانە هەڵەسیت ئەتەوێت هەواڵێک بابەتێک ڕپۆرتاژێ دروستکەیت بۆ بۆ خەڵکی کە سەرنجڕاکێش بێ AI ژیری دەستکرد لێرە ئیشەکەی ئەوەیە دێت ئەم بابەتانەی کە هەن لە ناو social media هەر هەمووی کۆکاتەوە بۆت ئەو شتانە کە سەرنجڕاکێش و خەڵک زۆرترین قسەی لەسەر کردووە دێت هەواڵێکی زۆر جوانی بە کوردیەک تەمان بە کوردیەکی پەتی زۆر جوان هەواڵێکت بۆ دائڕێژێت ئەڵێت تۆ ئەمڕۆ پێویستە ئەم هەواڵ و ئەم هەواڵ و ئەم هەواڵە ئەم بابەتە و ئەم بابەتە بوروژێنی باشە لەسەر ئەساسی چی لەسەر ئەساسی ئەو داتای لە ماوەی 24 کاژمێری ڕابردووە کە خەڵک لە social media باسی کردووە دکتۆر ئەوە جۆرێکە جۆرێکی تر دکتۆر میدیاکار ئەتوانێت سوود لە ژیری دەستکرد وەربگرێت لە هەموو ئەو ئەپانە و هەموو ئەو بەرنامانەی کە ئێستا هەیە کە منافسی یەکتری یەکەن یعنی لە پێدانی زانیاریە. بەڵێ بەڵێ با من با یەک دوو نمونەی بە خێرایی پێ بڵێم نازم کاتەکەتان چۆنە با بە نمونەی خێراییتان پێ بڵێم بۆ نمونە بۆ بۆ وەرگێڕان میدیاکار مەسەنسە وەرگێڕمان هەیە بە مباشر وەرەگێڕێت ئەتوانێ ژیری دەستکرد لە جیاتی ئەوە لە جیاتی ئەوەی تۆ کەسێک دابنێ وەرگێڕ بێ بە هەر زمانێک کە ئەتەوێت وەرگێڕانەکە یەکسەر لە کاتی خۆیان وەرگێڕانت بۆ بکات. ئەمە ئەمە جۆرێکە لەوەی کە سوودی لێ بێنە میدیاکار یان بۆ نمونە لە ڕادیۆوە لە ڕادیۆ ئێمە باسی شتێکەکەین. بابەتێک باسەکرێت. ژیری دەستکرد ئیشی ئەوەیە کاتێک کە بینی لە بینی بابەتەکان و قسەکانە ڕەنگە break ێکمان هەبێ ها لە ناوبڕێکمان هەیە. ژیری دەستکرد ئیشی ئەوەیە بۆ میدیاکارەکە لەسەر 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 ئەو ئەو ناوەڕۆکەی کە تۆ قسەت لەسەر کردووە ئەو دێت ئەو مۆسیقایە ئەو گۆرانیت بۆ هەڵەبژێرێ کە بگونجێ لەگەڵەوە. پلەی گەرما لە دەرەوە چۆنە بەفرە بارێ تۆ شەکرە بەفرە بۆ بۆ لێدا گۆرانی شەکرە بەفرە بۆ لێدا کاتێک کە شەوە ڕۆژە بەیانی باشە گۆرانی شەو شەو بۆ ناڵێت یعنی ئەها ژیری دەستکرد لەویا توانێت یارمەتی دەرێکی زۆری ڕاگەیاندکارەکە بێت کە ئەو ئەو باس بابەتە و ئەو ناورۆکانی کە هەیە ڕبتی بکاتەوە لەگەڵ لەگەڵ خۆیان با یەک نمونەی ترتان بۆ بێنمەوە لەسەر ئەوەی چەند یارمەتی دەر بۆ نەبوونە بۆ جەنابتان ئەوانی پرسیاری تر بکەین. بەڵێ بۆ نمونە ئەو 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 قسانەی کە ئێستا من ئەیکەم ئەکرێت ئەو کامیرەی کە بەرەو ڕووی منە لەسەر لەسەر ئەساسی شێوەی قسەکردن و شێوەی لێدانی دڵی من و شێوەی سترێسی من مجموعەیەک پرسیار بۆ جەنابت دابنێ بڵێ ئەمانە ئێستا لێ بکە باشتر. بەڵێ ڕاستە دکتۆر دەمەوێت پرسیار لەوە بکەم و باوەکو دوا پرسیار ئاراستەی جەنابتانی بکەم ئایا تا چەند وەکو خۆت وتت با کەمێکیش وەسفی بکەین و بە شان و باڵیا هەڵبین تا چەند یارمەتی هەواڵسازەکان و یاخود ئەوانەی لە ئیعلاما کار دەکەن بۆ ئەوی بتوانن پێشبینی هەواڵی دواتر بکەن تا چەند لەم ڕووە کاریگەرە؟ بە تاکید ئەوە یەکێک لەو لەو نمونانەتان بۆ بێنمەوە یەکێک لە لەو کەسانی کە بەشداری خولەکە بوو هەر لەویاوەتی وەڵا زۆر بە ئاسانی من ئێستا هەواڵەکەی یەکسەر بۆ دروست کردم بەس تەنها پێم وت وتم ئەم بابەتە ئەم بابەتە ئەم بابەتە یەکسەر هەواڵەکەی بە شێوەیەکی زۆر جوان بۆ داڕشتم و هەر یەکسەر کۆپیم کرد و ناردم بۆ جەماعەت و بڵاویان کردەوە. ئەمە زۆر یارمە زۆر خێرایە بەڵام با یەک شتمان لەبیر نەچێت هێشتا لە خولەکانە هەمووی وا ئەڵێن هەر قسەیەکەم ئەڵێ ئەرەوەڵای ئەو بێ ئیش بوو ئەرەوەڵا دکتۆر بێ ئیش بوو ئەرەوەڵا تەکسی بێ ئیش بوو ئەرەوەڵا نازانم ئێمەش بێ ئیش بووین پەیامنێر بێ ئیش بوو بەس وا نییە هیچیان وا نەبوو یعنی هەواڵەکەت بۆ دائەنێت بەڵام پێویستی بە تۆیە قەرار بدەی ئایا ئەم هەواڵە گونجاوە یان نەگونجاوە، ئەم هەواڵە ئەکرێت من بڵاوی کەمەوە یان لەسەر ئەساسی کەلتوری ئێمە گونجاوە یان نە. بۆ ئەوانە زۆر خێرایە، بۆ وێنە، بۆ ڤیدیۆ دروستکردن زۆر زۆر سوودێکی باشی هەیە بۆ بۆ زۆر جار کێشەمان هەیە لە پەیاکردنی وێنەیەکە، وێنەیەکی تەعبیری کە ڕەنگە دەستمان نەکەوێت. ئەوە بە ماوەی چەند چرکەیەک تۆ وێنەت بۆ دروستەکە و یارمەتی دەرتەبێت. یانی دەنگە، ڤیدیۆیە، وێنەیە، تێکستە ئەتوانێ یارمەتیت دا بۆ وەکو ڕاگەیاندکار. بەڵێ. دکتۆر هێمن فاتح، دکتۆرا لە ژیریی دەستکرد، سوپاس کە ئەم بەیانیە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانا بوویت.